دڵم دەرهات و تۆ هەر دەرنەهاتی، نەهاتی هەر نەهاتی هەر نەهاتی. کە ئەم خەندە و قسە و لێوەت هەیە تۆ لە باتی شەکر و نوقڵ و نەباتی. دەدەی وادەم بەقەد ئەمڕۆ سبەی هیچ، ئەتۆ شاهی چییە وا بێسەباتی. لە دنیا جەنەتی خۆ دیوە هەر کەس کە تۆ بی حازری وەختی وەفاتی. ئەگەر ڕۆژە بتی من هەر بتێبێ، سەرە و ژێرە کە تۆ وەک ڕۆژ هەڵاتی. کە خزر ئەو خاک و خۆڵی بەردەرەی دی، وتی تۆ خاکیە ئاوی حەیاتی. ڕوخیشی کردە ئەو لادەیشی پرسی، بە شۆخی شاهی من تۆ بۆچی ماتی. کە داغی سینەمیدی دەردی دامێ، وتی مۆرد هەیە ساحێب بەراتی. کە شیرین و تەڕی دی شێعرەکانم، وتی مەحوی کە میراوی فوراتی.